ڕۆژ باش سڵاو بۆ هەموو خۆشەویستان بۆ بیسەرانمان لە گەڕیانێ فێم لەسەر فریکۆنسی 94.1 بۆ بینەرانمان لە گەڕانێژی لەو کەناڵە ناوخۆیی کە کەناڵی هەمووانە گەڕیان شنەبایەک بۆ ڕەوینەوەی خەمەکان ئەوە دروشمی ئێمەیە لەناو ئەو هەموو خەیرانی کە هەیە لەناو هەموو نەهامەتی کە هەیە هیواداری ئێمە و شنەبایە بین کە خەمەکانتان بڕێوێنینەوە. ئەمڕۆ شانازیکی زۆر مێژوویە بۆ ئێمە ئەتوان بڵێم ستۆدیۆکەمان ڕادیۆکەمان پیرۆز بوو بە هاتن و بە تەشریفێنانی هونەرمەندی گەورەی نەتەوەکەمان هونەرمەندی من ناو ئەم هونەرمەنداناوم هونەرمەندی نێتەوە چکە بەڕاستی شانازی نێتەوەکەمانن پێشبەرگە و هونەرمەند و هونەرمەندێک کە لە بەرەی میلەتە بۆ لە هەموو مێژوو ژیانەویش مامۆستا نەجمەی غوڵامیە بە گەرمی بە خێراتنیەکەم بۆ بەرنامەی هونەرستان لە ڕادیۆی گەڕیان مامۆستاجیان گەورە و کردین تەشریفی هێنا بە خێر بێخۆ هەربژی کاگەزاگیان زۆر سپاس منیش پیرۆزبایی ئەو کاناڵەوە ئەو ڕادیۆ جوانتان لێکەم کە خزمەتی هونەری ڕاستەقینە و هونەرمەندانی ڕاستەقینەی ئەو میلەتاکەن دەستخۆشیتان دەکەم کە بە خۆبەخش هەرتا کوێسە هێناوتانە هیوای بەردەوامیتان بەخۆڵ مامۆستاجیانیا خۆ بە خێر بیت ئەوەی کە جۆمە لێ بۆ میلۆدیەکە خۆی گەڕیان بوو بە جارەمە پێشە بە خێراتنی وەسافرات بکەم دۆستی هەموو هونەرمەندان پشت و پەنای هەموو هونەرمەندان هاوڕێی زۆربەی لە هونەرمەندە خۆشەویستە دێرینەکان وە سەفەرەجانیە خۆ بەخێر بیت دایما ئەرکمان بۆ تۆ بە زۆربەی هونەرمەندان تۆ هاوڕێمان بوویت بە درێژایی زۆر سپاس دەکەم زۆر فەراد ئاماژەت پێ کرد کاگردا بەڕاستیەکێ لەو کەسە دڵسۆزانەیە کە من یەکەم جار هاتمە سلێمانی و کاکە فەراد و چەند ڕفێقم ناسی هەتاکو ئێستا هەروەکو برایەک بگرە لە براکی زیاتر هەمیشە بەدەوما بوون کاتومەتە شاری سلێمانی بەردەوام هاوکارم بوون بەڕاستی وەڵای مەشانازی بیوەکەین زۆر ئەرکمان بۆ هێبووە ئەو دۆستی هەموو هونەرمەندانە وەک کەسێکی بەوەفاشە بۆ هونەرمەندانی کە لە ژیانەوەی کە لە ژیانی شانەماوان سوپاس یەکەم زۆر من هەموو کاتێ کاکە یوبیجان یوبی ئەوە نازناوە نەرێکەتی کاکە ئەوی بۆکانی هاوڕێی هەمیشەیی بەرنامەکانمان دەست و پەنجاڵتونی ئەو کوڕە بەڕەوشتەی کە بەڕاستی بۆ کاری خۆبەخش دایمە لەگەڵمانە بوو ئەگەر ئەوە نەبوو ئێمە نەمانەتوانی بەردەوام بین ئەم بەرنامەیە ئەمڕۆ بە هاوکاری ستا بە خۆبەخشەکەی ڕادیۆ گەڕیان پێشکەشەکەین ئەوەی کە من زۆر گرنگە بەلام و ئاماژەی پێبەم وشەی گەڕیان زۆر نامۆ بوو بەم بەشەی کوردستان بە باشووری کوردستان بە تایبەت بە شاری سلێمانی ئەگەر ئێمە یەکەم جار جۆمان لە گەڕیان بوو ڕێتمی گەڕیان یا گۆرانی گەڕیان لەسەر دەستی ئەم ئوستازە گەورەی کەلام و مامۆستا نەجمەدین و کاک ناسەر ساڵانی هەشتاکانەوەن لەگەڵ کاکاڵێشمان بیر نەچێت زۆر نامە بوو تەنانەت عازب ئێقاعەکانمان نەیانەتوانی عاسبی بکەن زۆر جار هونەرمەندەکانی خۆمان کە گۆرانیان بە گەڕیانەوەت ئاوتیانەکرد کاک ناسر وەختی خۆی لێرە هەرزاڵەکەی و تو لەگەڵ تیبی مەشقای سلێمانی بە واڵس بۆیان لێدا نەمانەتوانی ڕیتمێکی بێگانە بوو بێزەبەت گۆرانەکە خۆی گەڕیان بۆوان بە واڵس ئاسپیان حەوت لەسەر هەشتە لەبەرەوەی ئەمە من ئێستا چاک بیرمە کە ئەو ساڵانی سەرەتای هەشتاکان کاکە نەجمەدینی وڵامی و کاکە ناسر و کاکاڵێش ئەوش کوردستان خۆشە خاچی دڵگیرە و ئێمە بۆ وشەی گەڕیانمان هەبژات کە بەڕاستی هەندێک خامی گەڕیانمان جوێلێ ئەبوو وەکو ئەوانەی حسینی بەهمەنی و عەبدوڵڵا ماچکەی و مەلەکی محەممەدی و یەدوڵڵای محەممەدی ئەمانە دواتریش عینەدین بەڕاستیەش بە دەفەکەیەوە ئەم ڕیتمیان وا خۆشەویست کرد لەم کە بیری شەکەین وەکو کورد ئێمە خاصن سلێمانی مێژوویەکی زۆر دێرینمان نییە لە مۆسیقای ڕەنگە هەمووی 56 ساڵتیە ناپەڕێن بەڵام ئێران و میلەتانی ئێران گەلانی ئێران و تایبەتی کوردەکانمان لێ خۆتان نەزانن مێژوویەکی زۆر دێرین هەیە من باسی گەڕیانیان بۆ کردوم ئەڵێ گەڕیان هەر ئەوە نیە کە گۆرانی بێ گۆرانیە هەڵپەرچەیە مۆسیقایە تەنانەت بە دەهۆڵ و زۆرناوە کاتی خۆی لە کاتی سەرکەوتن لە شەڕەکانە ناوچەی لەلاخ و ئەو سنوورە گوایە ئەردەڵانیەکان ئەم ڕیتمیان لێ و بۆ نیشانی سەرکەوتن لە کاتی شەڕ لەبەرەوە گەڕیان بەدەنگیەوە زۆر خۆشترە هەرو میلۆدی سەرەتاکە جۆمان لێ بوو بەڕاستی دڵی وردین لەگەڵ گەڕیانە هیوادارم جارە پێشەوەی من زۆرتر بچینە ناو باسەکانمان بە میلۆدیەکی مامۆسای گەورەمان مامۆستا نەجمەدینی غوڵامی دڵ و دەروونمان پاراو بێتەوە لەناو ئەو هەموو جارێک تێڵێم قەیران نامەتیە کە بە تایبەتی ئێستا لە کەمپینێکەواتوین کەمپینی کۆمەکی فراد ڕست بۆ زیان لێکەوتوانی هەولێر کە ینی کەس دڵی خۆش نییە مەگەر بەم میلۆدیانە تۆزێک دڵی هەموو لایەک ئاو پرژێ بکەین مامۆساجیان وایە منیش دەستخۆشیتان دەکەم بۆ کەمپینگە بەڕاستی وەکو هونەرمەندێ داوا لە
خەڵکی خۆشەویستی کوردستان بەگشتی و شاری سلێمانی بە تایبەتیەکەم کە هاوکاری لێقۆماوانی لافاوی شاری هەولێر بن. دیارە کورد لە کاتی ئاوا هەستی نەتەوەی بەڕاستی ئەو ڕوژێ لە کاتی تەنگانەدا هەر کوردەکەیە کە بەدەم کوردەکەیە هیوادارم وەکو هەمیشە خەڵکی کوردستان و شاری سلێمانی هاوکار بن بۆ لێقۆماوانی لافاوی هەولێر. زۆر سپاس بۆ ئەو وتە جوانانە، سپاس بۆ پشتیوانیت. هەر ئێشتا لەم کەمپینێت تەواو نەبووین لە سەردەشتەوە هانایان بۆ هێنین ئەڵێ ساد و سەرمایەکی زۆر ڕووی کردوتە ئەوێ خەڵک قەمسەڵەی نییە لە بەریکە یاکسە کەمپینێکمان ڕاگەیان بۆ دو ئێمە بۆ کۆکردنەوەی جلوبەرێک هیچی تر نا بەس جلوبەرێک بۆی فریای خەڵکی بەشمەینەتی شاری سەردەشت و دەوروبەری بکەین. ئینشەڵا بە ئومێدی خوا و کەمپینەش ڕاگەین. هیوادارین. سپاس دەکەینەگە بە میلۆدیەک زیاتر ڕادیۆکەمان فەرموو. ينك خبلي فانجمع خرماني جنة بالرحمن شنيبا ودماني دشم زيني خفي ترشاني برشم حاولي من خاسة بقربانا مكان ذانك حاولي من خاسة بقربانا مكان ذانك يا وريتم وكهمي شاخة ولكان ذانك يا وريتم وكهمي شاخة ولكان ذانك بكنين وشمال فاغد وانك بكنين وشمال باغد وانك هم بهارا شون هاتي لي وكان ذانك هم بهارا
كان ميلنا مشوز فكان ذانك أنجا كان ميلنا مشوز فكان ذانك تتسلمك شالبوتهم يا ناس يا خرم تتسلمك شالبوتهم أيها ناس يا خرم روحي من زين ما قال السكان ذلك روحي من زين ما قال السكان ذلك شاورتم تال غربا بمواد قدوة شاورتم تال غربا بمواد من خريكم تيم عزيزم شاوكان ذانك من خريكم تيم عزيزم شاوكان ذانك من قلانا كملتوي أو نشيني بينكم من قلانا كملتوي أو نشيني بينكم شون ضلوتي لمنا فرشي شركان ذانك شون ضلوتي لمنا فرشي شركان ذانك دەم خۆش مامەساجیان ئێشتا هیچت نوت وە لە پرۆڤەکەیا بوو هونەرمەندێکی ڕۆژهەڵاتی لێرەیە کاکاوەی چەلەبی دەستی کرد بە گریان و دڵی پڕ بوو ئەنجا ئەو منش بەخوا بەڕاستی ئێستا دڵم پڕ بوو ئەوی بژەبینم وە چاوەکانی ئەیبینم چکە ئەوانەی کە بە ئەحساسەوە گوێ لەو ئەحساسە بگرن ئەزانن ئەم ئاوازە لە کوێوە هەڵقوڵاوە هەرچەنە بەڕاستی من تا ئێستا نازانم ئاوازی شەیە ئاوازەکەی خۆمەوە شێرەکەی کاگە شارامە کاری دابشکردنەکەشی مادی خۆشکەزارم کردی کاکەمادی خۆمانێ چۆن کاکمادی شیرینی کاکمادی ئەوە شیرینە بەڕاستی لامان ماشەڵڵا زۆر ژەنیارێکی بەتوانایە ئێوە دیارە هەر هەموو خانەوادێکی هونەری و خۆشەویستن لا ئێمە مامەساجان ئەتوان بڵم خۆزگەم بە خۆت یا خۆزگەم بە کاکناسەر لە ناو سنەیە سنە پایتەختی دوێنێمە مەڕاستیمێکمان ڕێخست پێرێ بوو کە بە بۆنەوەی کە سنە کراوە بە چۆن سلێمانی کراوە پایتەختی ڕۆشنبیریە شاری ئەدەب سنەش ساڵی پار کراوە بە پایتەختی مۆسیقا شاری مۆسیقا لەلایەن یونسکۆ زۆر خۆشێکی گەورەیە بەس نازانی پیا باسی چی بکە گروپی هەزاردەف یا گروپی ئەو هەموو گروپە جوانە ئەو هەموو ئاوازە جوانە ئەو هەموو میلۆدیە وەکو باسم کرد من بە دوای ئەرشیفێکی دەوڵەمە نەگەڕاوم ئێستا ڕۆژانەی من لە ڕادیۆی گەڕیان کە پەخشەکەین ڕۆژ نییە توانم بڵێم چەندین گۆرایی نەبیسراو ینی ئەوەنە کەنزێکی ئەوەنە سەرروتێکی زۆری ژێرخانی هونەری هەیە لە سنە هەر لە ناوچەی لێلاخا من ماوەیە کە ڕۆژنی وایە سەدان گۆرانیم بۆیە تێشە تەواو نابێت ینی ئەبێ مناڵی ئێوە چۆن ببێت لەناو ئەم دەف و لەناو ئەم گەڕیانە و ئەم بەڵێ کاکە دەزا من سەرەتای ئیتر تازە هینم کردووە خۆم ناسی بەڕاستی هەرچەند لە سەرەتای ژیان بە ماڵی ئێمە هەمیشە گۆرانی تیاوە بەهۆیەوە کە باوکو مامم دەنگیان خۆش و یادی بەخێر مامم حین سەید عەلیەزغەر دەنگی ئیتر ئەو کاک مەڵێ ئەوانە کە جەناوت باست کرد من تەقریبەن تەمەنم 8 ساڵێ بوو ئەوان گەڕیانبێژی تەواو بوون ئیتر من دانیشتین بە یەکەوە شریتەکانی هەیە ئیسا
لەگەڵ یانە 1 سەعات گۆرانیمەوە جا گەڕیان وایە کە تۆ بێ جوابی شعر بیتەوە ڕاستە ئەو باسی باڵاکە بێ شعرەکەی توش بە جوابی باڵا ئەیگۆڕێ ئەیکاتە باسی چاوە بێت توش شەڕە شعرێکی تایە من لەو تەمەنەی خۆمە جوابی ئەوانم ئەداوە چەندین شریتمانەیە لەگەڵ حەمەکە چەڵ یادی بەخێر لەگەڵ هوشەنگ لەگەڵ کاکمەڵەیە تر بە سەعات دانیشتین گۆرانیمانەوە بەڕاستی زۆر حاڵ و هەوایکی خۆش بوو ئەو کاتەی تر ئەو گۆرانی بێژ ئەوە زۆر نەبوو هەموو تەکسی و پاسوشتەکان هەمووی ئەو نەوارن ئەو شیتیانیانە زۆر ڕاستە بەڕاستی ئەو بیرۆرانە خۆشە دیارە بێت کە شوهواکەشی چەند خۆش بوو بێتەوە دانیشتوی مەسەدەن ئەو گۆرانێت نەرمە زۆر نرمیشە وەزنی گەڕیانە و وەزنەکانی تر نییە لە ڕێتەمانی بڵێن بێزارکەس نییە ئەسا ڕەنگە سەعاتێ بێکەوە جوێ لە گۆرانێکی دەهۆڵی بێ پێڵەن 2-4 بێزارەبی بەڵام گەڕیان خۆشەکەی لەوەی لەگە خۆیان ئەدێڵێتەوە نەرمە هەم هەڵفەرکیەکەی هەم هەوای گۆرانیەکەی هەوایکی نەرمە بەڵێ وەکو بە جەنابتم ڕاگەیان پێشترش بە ببینەران و بێسەران ئەڵێم ئێمە لێرە لەم بەشە هەر 2-4 و 6 و چەندێک لەو بەرهەمانەمان بیستە بوو لە هەڵپەرچێشە هەر سێپێی و دیارە شێخانی و ئەو ئەوانەمان گوێلێ بوو ینی پێشتر تەنانەت هەڵپەرچی گەڕێنمان نەبینی بوو بەس خۆشبەختانە لە دوای ئەتوانم بڵێم دوای ڕاپەڕینی تر ئەمە بەتەواوی کە سنوورەکان کرایەوە زۆر کوردستانی تەنی چوو بۆ هەموو کوردستان گەڕیان من بیستمانە لێسا لە باکووریش ئەو ڕێتمە بەکارێ لە باکووریش زۆرم پێخۆشە بەڕاستی زۆر جارە پرسیانم بۆ ناوتان ناگەڕیان لەبەرەوەی کە بەڕاستی بەلامەوە گرنگ بوو کە ئەو شەیە کورد لە هونەرە خاوەنێتی مادەم هی میلەتەکەی خۆمانە زۆر خۆشترەکە ئێمە جاستێکی زۆر سنجڕاکێش مەسەڵەن وەکو حێران و لاوک و ئەوانە نییە کە فقط لە یەک مایە بێ گەڕیان لە هەموو مایەکان هەیە لە سێگا هەیە لە بەیاتە هەیە لە هەمایۆنە هەیە لە هەموو مایەکانە هەیە زۆر ڕاستەوەکو بیستێتم لاوک مەسان لاوکی چیایی و دەشتی هەیە تقریبن لە 2 مەقامە خۆی بینێتەوە مەسەن گەلۆ هەر لە چوارگا و ئەوەیە خۆی بینێتەوە بەڵام گەڕیان وەکو فەرمووتەکانە هەیە زۆرم پێخۆشەما مەساجیان کۆمنتێکی زۆر زۆراتەوە بەس من بەڕاستی کاتەکەونە بە نرخە ڕێوازیان دوای چێنە لایەوە زۆر حەزەکەم زیاتر کاتەکان تەرخەم بکەین دوایی یەک بێک جوابی هەموو کۆمنتەکانەیەمەوە چاوی هەمووتان مازەکەم سوپاسانەکەم حەزەکەم بچینە لای بەرهەمێکتری مامەسا ئەگەر کاتمان پێ بەخشێ لە گەڕیانە کۆنترەکانی زۆر کۆنە لە شاری سنەش بەڵێ ئەو لاوێ فەرموو یان بەگوڵ باخی یان بە بڵا زەردە یان بەگوڵ باخی یان بە بڵا زەردە یان بە نازی خۆت بم کە پەروەردە یان بە نازی خۆت بم کە پەروەردە هەرێ لاوە بەرخەکەم لاوە هەرێ لاوە بەرخەکەم لاوە هات
هاتنا دلان دوارا گریاوە هاتنا دلان بۆچە گریاوە همازم سنة بفرمارون همازم سنة بفرمارون قبل بنديم زغي يختارون قبل بنديم زغي يختارون هرلا وبرخبركم هرلا وبرخبركم أشرفي بوشكم دركركم أشرفي بوشكم دركركم كساني وزم سنة بروابك ساني وزم سنة لنفسي نيتومي ورسانا لنفسي نيتومي ورسانا مريلا برخة كاملة هريلا برخة كاملة دمك وبرا دسك ولاوى دمك وبرا دسك ولاي دەستان خۆش بێ دەست خۆش کاکێژیان مامۆستاجیان دەم خۆش بێ مامۆستاجیان من دڵنیام بە حکمی کە جەنابێ ماوەیەکی زۆر ئەرچێکی تریشی گرتووەتە سەر شانی خۆت هوەری کوردیشی بە زیینی ڕاگەتووە یا چەندین بەرنامەی تەوەری هوەری یا تەوەری گشتی پێشکەشەکەی لە کەناڵەکان زۆر کەناڵی ستودیۆی زۆر گەورەت بینیم ئەمە ستودیۆکەمان ئەم ستودیۆ ئەمەیەکەی بینیت لێرەوە یەشتمان هەیە هەر کەسەگەت ئێرە تۆمارێک بەجێڵێ بۆمان مەسەن ئەگەر بە هەوادارەکانە بڵێ چکە ڕۆژانە خواشایە ئێمە گۆرانی تۆ لێرە هەمیشە بەخشەکرێ هەر ئەوەیە مەسەن جەناب ئێمە تۆمارێکین ئەفەرموویت من هونەرمەند نەجمەدنی وڵامیم هیوادارم ڕۆژانە ئەگەر حەز بکەن گۆرانەکان من گوێبیست بن لە ڕادیۆ گەڕیان گوێبیستی بن ئەوە شانازیی گەورەی تۆمارە بێ بۆ ئێمە بەڵێ هەربژی دیارە من لە سەرەتا بەرنامەکەی شەو دەستخۆشیم لێتان کرد بەڵێ بینەران و بیسەرانی خۆشەویستی ڕادیۆ و تەلەڤیزیۆنی گەڕیان بەردەوام بەرهەمەکانی من لێرە و بڵاوە کرێتەوە هیوادارم بینەر و هەروەها بیسەری گۆرانیەکانی من لە دەنگ و ڕەنگی گەڕیانەوە بن زۆر زۆر سپاسەکە مامۆستاجیان هەمیشە جێی شانازیمانی مامۆستاجیان ئەو کاتانی کە لێرە سەرەتای هەشتاکان کۆمەڵی بەرهەمە تۆمار کرد پێم وا بێ ئەو هونەرمەندانی کەتیایە بەشدار بووین برایم غەریب ڕەنگەیەکێک لەوانە بێ بەڵێ برایم غەریب و ئەکرەم بوو یادی بەخێر ئەکرەمی کەمانچە کاک سەرباز جەماڵ بوو کاک کامرانی حاجی مستەفا بوو کاک کاوان بوو شێتر بوو کاک ئەوەی کە جازی لێدا زانیاری ناووانە بوو کاکە زانیاری جاز بوو کاکە کاوان بوو کاکە نەریمان بوو تر تیپی بابان هەمویان و چەند کەسێکیش لەم ناولۆلا کاکە سەرباز ئەرکی دابشکردن و شتەکانی ئەگردە سەرخۆی سەربازی بابان سەرباز جەمال بڵێ بەهۆی کاکە باسلی تەزیلاتەوە کاتە من تیپی بابانم ناسی و هەروەها کۆمەڵێ بنەماڵە بوو کە بەڕاستی هاوکاری من بوون ئەو کاتە سەردەمی بەحس بوو بەڕاستی کاری تۆمارکردن ئاسان نەبوو ئێمە جیازشتمان نەبوو پارەماندا بوو بە فەراشەکەی اتحاد نسا شەوانە چوین جیازەکەمانێنە بەیانی زوو ئەمان بردەوە بەڕاستی بە زەحمەتێکی زۆرە و بەرهەمانەمان تۆمار کرد بەڵام بە خۆشحاڵی هەرتا کوێسە لە ناو خەڵکاما و خەڵکی ویستی وەڵام منەوانەیە کە لە ژیان ئەمە خۆشبەختانە کاک باسط جابەجارێکە بینیم سڵاو ڕێزم هەیە بۆی و هەروەها کاک برایم غەریب کێسا لە ئاوارەیە پێم وا بێت لە یۆنانە سینەیە و کاک سەرباز نازانم بەڕاستی زۆر دەمێکە لە هوڵندایە کاکەکرەم یادی بەخێر
جەناب لەگە کاک حەمەی ئاسنگەرە لە ماڵی ئەوان هیچ تۆمار نییە بۆ کاگە حەمە چەند گۆرانێکمان لە ماڵی ئەوانە تۆمار کرد چەند گۆرانێک لە ماڵی کاک شێرزاد کە ئەو کاتە تەجیلات نەورۆزی بوو لە ماڵ خزمێکیان ناوی حەمەفەنی بوو لە هەوارە بەرزە بۆ ماڵیان بەڕاستی بنەماڵێکی زۆر هێژا بوون زۆر خزمەتیمان تەنانە جلوبەرگەکانمانیشیان نەشۆرد بەڕاستی زۆر خزمەتمانیان کردن ئەو کەسانە دوای لە ماڵی کاکسەلا ڕەشی ئەوانش بەڕاستی لەسەر چنار بن پێما بێمە لە ماڵی کاگەسەلا زۆر شەوان دانیشتی یادی بەخێر لەگەڵ کاک حەسیب قەرەداغی و کاک برایم خەیات و کۆمەڵی خەڵک داعشی ناوە شێر و گۆرانی و هەندێک جاریش کاکە گۆرانمان لەگەڵا بوو گۆرانی کوڕی کاکە برایم ئیتر بەڕاستی کە شەوان و ڕۆژان و ساڵان و ماهانێکی خۆشم بەردەسەر من لە سلێمانی ئەوەی لە سلێمانی ژیام لەسنە نەژیام بەڕاستی لە سەرەتای گەنجی بەهاتمە دەرەوە بۆ پێشمەرگایەتی زۆربەی کارە هونەریەکان لە باشووری کوردستان لە شاری سلێمانی و لە ڕەواندوز کردووە بەڕاستی وڵام مامۆستامەویستمەوە بڵێم جەنابتان ڕاستە سناوە شاری زێدی با و باپیران و شاری خۆتانە بەڵام ئێوە و کاک ناسر جەنابتان لەسەر سلێمانی حسابن بەخۆ ئێمە بەی خۆماتان بەڕاستی ئەم بە کەسوکاری خۆماتان نەزانین تازەوە بوون بە بەشێک لە مێژووی سلێمانی مێژووی هونەری شاری سلێمانی مێژووی کللتوری شاری سلێمانی بەڕاستی ئەوە جێگەی شانازین هەموو کاتێک بۆی مامۆستاکان ئێمە ئەو سەردەمانە بیرمێت کە گۆراییمان تۆمارە کرد کە غەریبی تەنەکەچێ و ڕەحمەت بێ یا کاکەمالی لە ڕاستیە کە لە ماڵێک گۆراییمان تۆمارە کردوکو مامۆستا ئەمەژەی پێ ئەوە بە بەتانی یا بە لێفەی جاران زۆر ئەسوو بوو بە بزمار ئەما کرد بە دیوار و پەنجەرەکانە بۆی دەنگ نەڕوات چکە هەر مەمنوع بوو خۆی لە ئەساسەوە ئەگە موافقەت توشتی بۆ ڕیدی ئەوەمان ناکرد هەندێک جار بۆ کاک زایە جەلال یا بۆ عەلیارە یا بۆ کاک مەحموود بەو شێوە تەزیراتوانە کرد بەڵام ئەوەی کە ماوەتەوە خۆشبەختانە فەرمە گۆرانیانەی کاتی خۆی نازانم هۆکاری چیەنی ئەو کاتانە گۆرانیەک ئەوەنە بە زیینوی ئەمایەوە گۆرانی ئێستا لەگە ڕێزماوە ڕووی دەمەم لە جەنابن نەبێ بەس گۆرانی باسی ئەم سەردەماکەم لە پێشەوە کابرا زۆر زۆر معنی شانازێکی پێوەکە یا بڵین کوردەواری لە پۆزی پێوە لە یاڵە ملیۆنە وی هەبوو بەڵام دوای یەک مانگ نامێنێ ینی عینم بەفرێک وایە کە لە درەنگ وەختێکی بەهار ئابارێ ینی خۆی ناگرێ و گۆرانێ نامێنێت بەس ئەو گۆرانیانەی کۆن مەسەرەن لە سەردەمی حەسەن زیرەکەەوە بێنین سعی لەزغەرەوە دوای ئەوە ئەو جیلەی دوای ئەوان کە حەسەن زیرەک و مەسەرەن دوای ماملێ و جەنابتان و کاک ناسر و ئەو بەرهەمانی کە لە سلێمانیش کراوە ساڵی هەشتاکان ئەبینی هەر بە نەمری ماوەتەوە هەر ینی فرێشە و تا ئێستا هەر بە تازەی و هەر بە بۆن و بەرامی خۆی ماوەتەوە ڕاستە ئەبێ هۆ چی بێ مامۆستاجان ڕاستی داشتەکان بە پێز بوو کاکە جەزار شێرەکان شعری تایبەتی بوون هەلو مەرجەکە تایبەتی بوو لە ڕاستیدا و کاتێککە من لە سلێمانی بووم هەموو تیپەکان داخرا بوو هەموو تیپەکان بەهۆی شەڕی ئێران و عێراق و دەسەڵاتی بەحسەوەمی داخرا بوو ئێمەش بە دزی و لە ماڵان نەشتانەمان تۆمارە کردو ئەم من لە شێعرا زۆر هەستیارم بەڕاستی شعری زۆر بە پێز نەبێ نایکەم بە ئاواز هۆکاری ئەوەیە کاری بە پێ زەمێنێتەوە لەگەڵ ڕێزما بۆ کەسانێک کە ئێستا کاری هونەریەکەن بەڵام بە قەڵەکەی جەنابەت شەو ڕۆژی زیاتر ناخایەنێ دوایی لە بیرە چێتەوە شتەکان لەبەرەوەی قوڵ نابنەوە ئەو کەسانەی ئەو گەنجانەی کە دەسەکەن بە کاری هونەری لە ئەزمموی ئەوانەی کە لە ڕابردوودا کاری هونەریان کردووە استفادە ناکەن هەر بوو خۆ دەرخستن و هەندێکیان گۆرانی کەکەن و کلیپێکی بۆکەن و بڵاویەکەن و 24 سعات ئەو هینێ نامێنێت و خەڵک ئیتر گوێویستی نابن هەر بەڕاستی ویستمەوە ئاماژە پێم گۆرانی ئێستا یعنیەوەنی بڵێ گۆرانی یان باسێکڵە کلیپ ینی ئەگەر کلیپەکەی نەبێ فلیمەکەی نەبێ کاتی خۆی مەسەرەن گۆرانیی وەکوانەی سایەزغەر کە بە نەمری ماوەتە لەسەر قەوانێکی گرامافۆنیا خیر بووە خۆ زۆر جا شەخشی دەنگی دەرزی شتەکەش ماوە کرد بەڵام ئەوە بۆ بە نەمری ماوەتەوە خەڵک ئەم ئێستا پێی وایە کە کلیپەکەی مهم بێت دیتر فلیمێکی تیاابێ ڕۆڵ بینین و بەڵام ئەوانە لە ڕەنگە خەڵک بۆ ماوەیەک سیرەکە بەلای شتێکی سەرنجڕاکرد بێ بەس دواتر ینی بەو شێوەیە کە باسمان کرد نامێنێت ئێوە جێگەی شانازین هەموو کاتێک بۆمان ئەوەی کە من جۆم لێبوو باسی سێ گۆرانی تاکە بەڵام من زۆر تەمەنامەکرد ئەگەر پەرچێشمان بکەیتەوە بۆی شێرە و گۆرانیانی ساڵی هەشتاکانیش ئەگەر بکرێ یا و مەقامی کاکەوی و باسی کرد هەمانەکە ئەوەی تێ بەڵامان وتەرە یەکێ لە گۆرانیەکانی ئەرەیسە ئەرزاڵیەکانڵێن و دوایی باشە یەکێ لە گۆرانیەکانی دەستە خۆش بێ ئێمە زۆر ماندوو ناکەین چکە من هەرۆنە ئازانم کەم چەند ڕۆژە بەڕاستی ماندووە بیت هیوا تەمەند درێژی بۆ خوازم
چون مالم رمیا لبنا بنسی چون مالم رمیا هاتو چون کیلتون لبنیا هاتو چون کیلتون لبنیا هر ظالم را کم هر ظالم هر ظالم را کم هر ظالم هر ظال چتر لماله هر ظال چتر لماله نفسي نسبي بفري خان هر ظالم ركم هر ظالم هر ظالم ركم هر ظالم هر ظال چتر لماله هر ظال چتر لماله دمكت كاني أولي بخوارداي دمكت كاني أولي بخوارداي سينة باغي بسيري بكرداي سينة باغي بسيري بكرداي هر ظالم ركم هر ظالم هر ظالم ركم هر ظالم هر ظال چتر لماله هر ظال چتر لماله Avier bu toklava keylara Avier bu toklava keylara Kıçkar albumun daima khambara Kıçkar albumun daima khambara Her zalim rakam her zalim Her zalim rakam her zalim Her zal çatr lemalı Her zal çatr مامۆستاجیان دەمە خۆش بێ یاخوات تەمەند درێژ بێ دەست خۆشکا کەیوجیان من وەکو کۆمنتانی نووسیوانە ئەکرەم هەورامی هونەرمەند لە هەورامانەوە کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە کە بەڕێوەبەری پێیج و کەناڵەکانمانە لە هەولێر سوپاس یەکەم کا و زۆر زۆر هیلاکە بێ هیوای تەندروستی باشی بۆ خوازم تووشی کۆرۆنا بۆ هەمویان دەستخۆشێکی زۆر زۆریانەیە هونەرمەندی شانۆکار نەژات فەرحی خاتوکانی لە سویدەوەڵە زۆر زۆر سڵاو ڕێزمێ کۆمنتەکان دوای هەمووی ئەخوێنمەوە بەڕاستی ئێمەش بەماشەوە دەستخۆشیمان ئێ مامۆستای گەورم زۆر زۆر سپاس دەکەم ئەمڕۆ شانازێکی گەورە بەجارێک تر ئێڵێمەوە کە ئێمە لە گەڕان میدیا بە دیداری مامۆستای خۆشەویست شاد بووین زۆر زۆر سپاسی برای گەورە خۆشەویستم وەسا فەرهاد جارێک تر ئەڵێمەوە دۆست و هاوڕێی دڵسۆز و باوفای زۆربەی هونەرمەندان و خۆشەویستی هەمومان یەک کاکە ئەیوبجان بە هاوکاری تەبان کاکە ڕێباز و کاکبوران و ستافەمان دوونەناسە خۆبەخشەکەی کاکگۆران گەڕیان میدیا ئەمڕۆم بەنامەی پێشکەش کرا لەگەڵ کاکە ئەمان و هەموو خۆشەویستان من بەڵێ نێوما کە کاتێک زۆر لە مامۆستاجیان نەگرم لەبەرەوە
هەر ئەوەی کەما بوو داوایەکێک لە گۆرانەکانی هێشتاکانیان کردبوو بەهارە بولبولیان حەزێ بووە. کوردی نیست. خۆشەویستانم لە گەڕان میدیا ئێمە ئەچینەوە دوای ئەمە بۆ کەمپینەکەمان کەمپینی فریادڕاست ئەچین بەهانای براکانمانەوە لە هەولێری خۆشەویست لەسەر پێشنیاری بەڕێز کاگاوات محەممەد قایم خامی سلێمانی کەمپینەکەمان درێژ کردەوە تا ڕۆژی شەمەشە لەوێن تاکو ئێوارەکەی لە خزمەتە نبین. سپاس زۆر سپاس بەناوی میدیای گەڕیانەوە بۆ مامۆسای گەورە مامۆستا نەجمەدینی بڵامین. ئەڵام سودەکەی پیرۆز کرد سپاس بە کاکبران هەورامی و هەموو خۆشەویستانی کە لەم بەرنمەیە لەگەڵمانە هاوکار بوون. دیارە بە نرخەکەی گەوهرە جوانەکەی مامۆستا نەجمەدینی غوڵامی کۆتایی بەرنامە و دیاری بەرنمەیە من لەگەڵەوە بەرنمەیە بەخوای گەورەتان ئەسپێرم بە ئارامیتان ئەسپێرم هیوای خۆشببختی بۆ مولای سپاس مامۆستا گیان.
پرچیه پخشان کردوم شنی باشم عزیزکم شانی کردوم شنی باشم عزیزکم شانی کردوم نرگز به پنجای یادی لیلا خان نرگز به پنجای یادی لیلا خان رو بوشیلا دا عزیزکم سرمست و خندان رو بوشیلا دا عزیزکم سرمست و خندان